ئاگاددارین کە لە ماوەی ڕابردوودا بەهای دیناری عراقی لە بەرامبەر دۆلاردا دابەزی جارێکی دیکە ئەمە ئەم بابەتە گرنگێکی خۆی هەبوو. ئێستا بابەتێکی دیکە تایبەت بە دراوی عراقی هاتۆتە پێشەویش پرسی لابرنی سفرەکانە لەسەر دیناری عراقی و باسوخواستی لەمبارەوە دەکرێت میکانیزمەکانی لابرنی سفرەکان حتمەن سفرەکانی سەر دیناری عراقیە. ئەمە باز لە کاریگەریەکانی دەکەین چین کاریگەریەکانی و لێککەوتەکانی چی دەبن؟ ئەم بابەتە شۆڤاکەین بە میوانداری بەڕێز ئەرینا مسەفا مامۆسایی زانکۆ کە لە ستۆدیۆ ڕاستەوخۆ لێرە میوانە. مامۆسا ئەرینا بەخێر بێ. زۆر سوپاس بەیانتان باش. زۆر سوپاسان لەکەم ممنون بەڕێز. جا هێوی لە چیەوە دەست پێ بکەین؟ لە دیناری عێراقیەوە یاخود دۆلاری ئەمریکی یاخود لە دیناری عێراقیەوە دەست پێ دەکەین؟ مامۆسا ئەگە ئەم بابەتە ڕاست بێت چی ئامانجیەکی لە پشتەوەە؟ خۆی ئەگەری لابردنی سفرەکان وەکو پرۆژەیەک پێشکەش بە بانقی ناوەندی بەغاکراوە دوو ئەگەرە ئەگەرێکیان ئەوەیە کە سفرەکانی سەر دیناری عێراقی لا ببرێ، ئەگەری دووهەم چاپکردنی دراوێکی تازەیە کە دراوی سەهەزاریە. هەردووک ئەگەرەکە ئێستا دوو تەوەری جیاوازی دروست کردووە لە ناو ئابووری ناسان. یەکێکیان ئەوەیە کە دیش بەم بڕیارن دانەیەکیشیان لەگەڵ ئەو بڕیارن. بۆچی ئەم بڕیارە ئێستا لەم دەقەیە ئەرز کراوە؟ وەکو ئەزانین دوای ئەوەی کە لە مانگی یەکە بەهای دیناری عێراقی دابەزێنرا بۆ لە 1000 باقی ناوەندی بەرامبەر بە دۆلار کردی بە 145 بەهای دیناری عێراقی دابەزی لە بازارەکانە ئەبینین و هەموو موچەخۆران نزیکەی لە 125 موچەی خۆیان لەدەستدا. ئەویش لەبەرەوەی عێراق وەکو ئەزانن وڵاتێکە زیاتر پشتەبەستێ بە شتومەکی هاوردە لەبەرەوە دعامل بە دۆلارەکەن و لە بازاریشە موچە بە دینارە. لەم حاڵەتەیە کە دروست بوو خەڵکی فەقیر بە تایبەت موچەخۆر زۆر زەرەرێکی زیاتری کرد، بەڵام بەرامبەر بەوە بانقی ناوەندی توانی بەم بڕیارە 10 تریلیۆن بگەڕێنێتەوە بۆ خەزێنە، واتە 10 تریلیۆنی چارەسەر کرد کە وەکو عەجز هەمان بوو لەسەر موازنمان. ئایا ئێستا ئەم ئەگەرە لابردنی سفرەکان ئەگەرێکی باشە یان ئەگەرێکی خراپە؟ باش، ئەمە چ کاریگەرێک دروستەکات؟ ینی ئەمە بڕیارەکە هەیە ئۆکێ چێ بەچێ ئەکرێ، بەڵام بەهای دینار پارەی عراقی بەرامبەر بە دۆلار دابەزینێکی بەرچاوی بەخۆی و بینی و ئاگادارین لەم ڕۆژانەدا بە 147 و زیاترش مامەڵی پێوە دەکرێت. ئەمە چ گۆڕانکاریێک دروستەکات؟ چ گرنگێکی هەیە بۆ خۆی وەکو گۆڕانکاری ئابووری؟ وەکو گۆڕانکاری ئابووری هیچ شتێک دروست ناکات، چونکە تۆ چ کاتێک ئێمە هەڵاوسانێکی زۆرمان هەیە ئێستا لە بازارە گەیشتۆتە نزیکەی لە 140، ئەویشی ئەوەیە کە بەهای پارەمان نەماوە لە بازارە. کاریگەریەکانی چییە؟ ئەم کاریگەری وای نابێت، چونکە تۆ تەنها سفر لابێ، یعنی بۆ نمونە 10000 هزار ئەکەی بە دینار، 10000 ئەکەی بە دە دینار، یعنی لە ڕووی ئابووری ئەو هیچ دروست نابێت. کاتێک کە هەڵاوسانت کەمە بێت، ئەگەر بێت و تۆ پارە لە بازار سەحب بکەیتەوە بەرامبەر بەوە شتومەک بێ یاخود پارە ئەرز نەکرێت لە بازارە. بەڵام ئێستا لە حاڵەتێکیشا ئەگەر بیری لێ بکەینەوە کوچی سوودێکی ئەبێ بۆ بازار، سوودەکانی ئەوەی لە ڕووی حسابکردنەوە. مەمثلەن ئێستا بووجە نزیکەی 140 تریلیۆنە، ئەو کاتە ئەبێ بە 140 ملیار. یعنی تەنها سفرەکان لابێ لە ڕووی ئەمەلیاتی حیسابیەوە پێی ئەڵێن، لە ڕووی ژمێریاریەوە ئاسانتر ئەبێ، ینی تۆ بڵێ 140000. یعنی حسابی کەنونەیکەن بە ئێمە چی؟ باشە، بەڵام تورکیا و ئێران پێشتر ئەو هەنگاویان دراسە کردو و هەنگاویشیان بۆ ناو، ئەوان سوودیان لێبینی لە سوود لەوا بینرێ ئەم سفرە زۆرە لێ بڵێ. ئەگەر ئێمە وەکو نمونەیە ئەگەر باس لە تورکیا بکەین، کاتێک سفر لابردنی سفر ئەبێ بە چارەسەرێک بەرامبەر بەوە ئەگەر ئێمە بین لە بڵین وەزعێکی سیاسی باش بین، ئێمە بتوانین ئاستقرارێکی باشمان هەبێ لە بازارە لە ئەمنە لە حاڵەتی سیاسەتە، بەرامبەر بەوەش پەرە بین بە ئابووری وڵات، پەرە بین بە گەشت و گوزار، پەرە بین بە کشتوکاڵ. تورکیا کە سفرەکانی لابرد لەگەڵ ئەوە چاکسازی تری کرد لە بوارەکانی ئەبینین لە گەشت و گوزارە چاکسازیەکی باشی کرد لە بواری وەبەرهێنانە یاخود لە بواری پیشەسازیە زۆر بەرەو پێشەوە چوو، بەڵێ سوودی لێبی
بینی ترکیا چکە تەنها یەک هەنگاو نەبوو بەس لابردنی سفرەکان لە چەند تەوەرێکی ترەوە ئیشی لەسەر کرد. بەڵام ئێستا کە ئەمڕۆ ئەی بینین خۆتان نەزان ئەمە تقریبا نزیکەی شەش مانگە دراوی ئێمە بەهای دابەزیوە خەڵک زیاتر هەوڵەیە دۆلار یاخود یۆرۆ یاخود بڵین ئاڵتون لە هەڵگرێتەوە چکە بووە زۆر سیقەی نەماوە بە دراوی خۆمان. ئێستا ئەگەر بێت و تۆ ئەم سفرانە سەحب بکەیتەوە طبعا ئەمە کاتێکی ئەوێت نزیکەی ساڵێکی ئەوێت تۆ دراوێک سەحب بکەیتەوە دوو دراو لە بازاڕە بێ چکە کۆنەکەش ئیشەکات و تازەکەش لە هەمان کاتە. دیسانە وەزعی ئابووری و ناو بازار و وەزعی ئیستقراری بازاری پێڵێن نامێنێت. یعنی دووبارە حاڵەتێکی ناسەقامگیری دروست ئەبێتەوە لە ناو بازارە و یعنی ئێستا لەم کاتەیە لەوانەیە چارەسەرێکی باش نەبێ. بەڵام وەکو پرۆژەیە ئەتوانین ئێمە لە داهاتووە بیری لێ بکەینەوە. باشە، ئەم ئەزموونە بۆ منە وڵاتی ئێران وەکو کاکا و کاریش باس کرد وڵاتی ئێران تورکیا ئەزمونی کردەوە ڕەنگەوان سوودیان لێ بنوکو خۆت باس کرد بە دیاریکرایی تورکیا توانی سوود لەم ئەزمونە ببینێ. دەکرێت ڕێکارێکە وڵاتێکی دیکە گرتوویتی بەر و ئەزمونی کردو سوودی لێ بینین و ئێمەش هەمان شت بکەینەوە و بتوانین سوودی لێ ببینین؟ بەڵێ، ئێمە ئەتوانین لە چ حاڵەتێکە ئەتوانین ئەگەر بێت و ئیش لەسەر خاڵەکانی تر بکەین. بۆ نمونە ئەگەر بتوانین پیشەسازی بەرەو پێشەوە بین زیاتر ئەحتیمات بکەین لەسەر شتومەکی ناوخۆیی. ئێمە ئەگەر ئێستا شتومەکی هەناردە بێ هیچ سوودێکی لەبەرەوەی ئێمە 145,000 دینار بەرامبەر بە 100 دۆلارە ئەو کاتە بێت بە 145 دینار. یعنی لە ڕووی ئابووری و هیچێکی وا نابێت، تەنها ژمارەکان ئەگۆڕێ و هیچی تر مەسابەس تەلەفوزەکە ئەگۆڕێ بزەبوت. بەس ئەوەیە سەرقاڵە بین مهمە. بەڵێ، بەڵام سوودەکانیشی بەڕاستی ئەگەر بیری لێ بکەینەوە چەند سوودێکیشی هەیە. وەکو وتم لە ڕووی ژمێریاری و حسابکردن و ئاسانترە بێ هەستی خەڵکەکە باشتر ئەبێت. حسابکردنی ناوێت خەڵک بەهاکە ئێبگەڕێتەوە بۆ پارەکەی خۆمان. بۆ نمونە ئێمە ئەو مامەڵی کە بۆ منە بە دۆلار دەکرێت مەمانێ بەهاکە بگەڕێتەوە. ئێمە ڕەنگە خەڵکی ئاسایی و بازار ئەوی بۆ گرنگ نەبێ حساباتەکە بەکوێگە چۆن مامەڵا کرێت ئەو ئێوێت چی بۆ ڕەنگکاری سفری پێوە بەڵێ خۆی بەهاکە لە کاتێکا بەڕاستی ئەگەڕێتەوە بۆ دینار کە دینارەکە قوەتی هەبێ قوی شیرایی هەبێ لە بازارە. ئەمیش چ کاتێکە ئەگەر هاتوو تۆ بەرامبەر بەو دینارە شتومەکێک ئەکڕیت کاتێک کە توانی دینارەکە شتومەکێکی زیاتر بکا واتە ئەبێ بە کورتی لە بازارە عەرزی دینار کەم بێتەوە بۆی تەڵەبی لەسەر زیاد بێ داواکردن لەسەر دینار زیاد بێ ئەو کاتە بەهای بۆ ئەگەڕێتەوە. زۆر باشە، کەواتە با ئێمە دوا پرسیارت لێ بکەین مامۆستا، ئەم دیناری خۆمان لە بازاری جیهانیە چی پێگەیەکی هەیە؟ هیچ پێگەیمەوە لە دوای ئەو بەرزکردنەوەی بەهای دۆلارە بەرامبەر بە بەهای دیناری ناوخۆی خۆی بەگشتی بەهای دیناری عێراقی لە دوای ئەو ئەزموونە ناخۆشەی کە بەسەری هات خۆتان نەزان لە ساڵی نەوەتەکانە دووشی چەند شەڕێک بوون لە ساڵی 2003 بە تەحدیدی کە دراوی 10,000 خرایە بازارەوە ئەوەی تر بەهای دیناری عێراقی دابەزی. ئێستا ئەمڕۆش کە ئەی بینین ئەو زەعیفترین چارەسەر حکوومەت کە کردی دابەزینی بەهای دیناری عێراقی بوو بەڕاستی کە توانی بۆی قەرزەکانی پێپڕکاتەوە نەخێر لە بازاری جیهانیە. ئێستا ئەمڕۆ دراوی ئێمە هیچ بەهایەکی واهی نییە. دەست خۆش مامۆسا ئەرینا مستەفا، مامۆسا لە زانکۆی سلێمانی. بەڵێ، زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی. دەستەکانت بەخێر.